سڵاوتان لێبێ پارتی دیموکراتی کوردستان بە لیستێکی جیا بەشداری لە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکوک کردووە. لە نێو لیستەکەی پارتی چەند حزب و لایەنێکی سیاسی هەن لەوانە پارتی گەلی تورکمانی کە کاندیدێکیان لە نێو لیستەکەی پارتی هەیە. کاندیدەکەی پارتی گەلی تورکمانی ئێستا میوانی منە مامۆستا مۆیەد زۆر سپاس بۆ دەرفەتە. ئێمەش سپاس دەکەین مەمنونم. ئەتوانی خۆت بناسێنی مامۆستا؟ بەڵێ من محامی پارێزەر موئەیەد نامق شاکر. باش. عضوی مەکتەبی سیاسیم حزبی شەعبی تورکمانی یانی پارتی گەلی تورکمان عضوی مەکتەبی عضو مەکتەبی سیاسیم لە پارتی گەلی تورکمان. وایە حزب شەعب حزب شەعب تورکمانی. چۆن بوو گەیشتن بەو قەناعەتەی کە لەگەڵ پارتی ببنە تەحالوف؟ بەڵێ وەڵا ئیلا ئیمانی خۆمان لە وتمان ئەم قایمەیە ئەم لیستەیە 197 هین پارتی دیموکراتی کوردستانە ژمارەم حەودەیە وتمان ئەمە کەرکوک ئەکاتە برا یان تەئاخی بە ڕێکەوتن بە ڕێکەوتن بە برادەرانی هەموو تەعایش سلمی و تەئاخی برادەری ئەم ئەم قائیمەیە وایە ئێمەش قەرارماندا لە مەکتەبی سیاسی لە حیزب ئەمە بکەین لەگەر قائیمە تەحالوف بکەین لەگەر قائیمەی 197 بکەوینە ئەم استقبال چۆنە لە شارعی تورکمانی چۆن استقبال ئەکرێ؟ بلێم لە نیوەی زیاتر لەگەر ئێمەیە نیوەی زیاتر لەگەر ئەم لەگەر ئەم قائیمەیە لەگەر قائیمە 197 هەمویان لەگەرمانن ئەزانن ئەم ئەم قائیمە خدمەتی شعبی کەرکوک ئەکا شعبی تورکمانی ئەکاتن بالاخص یعنی ئەزانن ئێمە ئەزانین ئەم ئەم قائیمەیە بۆ بۆ ملەتی تورکمان بۆ شعبی تورکمانی کەرکوک باشترە لە قائیمەکان تر. قەناعەتتان چۆنە ئێوە لەگەش خەڵکی تورکمانیا کە قسە ئەکەن ئێوە ئاڵای کوردستانیشتان هەیە لەگە ئاڵای تورکمانی حزبەکەتان؟ هەمانە ئێمە ئاڵای خۆمانیش هەیە ئاڵای حزبی شەعبی تورکمانیمان هەیە پارتی گەلی تورکمان و ئاڵای عێراقیشمان هەیە ئاڵای کوردستانیشمان هەیە باشە دامانەوە هەرچێکی. شارعی تورکمانی چی ئەڵێ لەسەر ئەمە؟ شارعی تورکمانی لەگەر ئێمەیە لەگەر قایمەی 197 ە. باشە باوەڕتان بە کوردستانیەتی کەرکوک هەیە ئێوە؟ تەقریبەن وەڵا ئێمە عەینەن بلێین کەرکوک لە لە سەد ساڵ بیست دوو سەد ساڵ هەر کوردستانی بووە تورک کوردستانی بووە کەرکوک ئێمە یانی ئەزانین ئەمە هەر قەبرستەکانمان 200 ساڵ لەمە پێشتر هەر کەرکوک بووە شێخ محەدین 200 ساڵ پێشتر ئێمە هەر لەوێ ئەمەمان بووە یانی کوردستانی ئینشاءاللە. باشە جەنابت کە تورکمانێکی لەنێو لیستەکەی پارتی ئەگەر بوویتە ئەندامی ئەنجومەنی پارێزگای کەرکوک ئامادەی دەنگ بدەی بە مەحافزێکی کوردی پارتی؟ تەبعەن ئەگەر ئێمە دوای ببینەوە فەوز بکەین تەبعەن ئەگەر چێ تەرشیحێکە لە پارتی ئێمە دەنگێ دەینێ یعنی سەوتێ دەینێ کە ببێتە پارێزەری کەرکوک محافظی کەرکوک هەر تەبعەن ئەمانە حەزەکەین ئێمە محافظی کەرکوک بێتە کورد ئەو بێتە تورکمان بە شخصێ بێتە خزمەتی بکاتن خەڵک خزمەتی هەموو قومیات بکە کورد بێ عرب بێ تورکمان بێ فەرقی نییە ئێمە لای ئێمە. باشە تورکمان ئەیەوێ بەشێ بێ لە هەرێمی کوردستان یان بەشێ بێ لە عێراق؟ وەڵاهی تەبعەن ئەگەر بەشێ بێ لەگەر ئیقلیم کوردستان هەر باشە لەگەر عێراقش هەر باشە کامەی باشە بۆ میللەت ئەوە باشترە ئێمە ئەوەلین. زۆرینە ڕێیان چییە؟ وەڵا زۆری ناتوانم بلێم باتەنێ ئێمە لەمە ڕێیمان ئەلین ببێتە ئیق لەگەر ئیقلیم بەس قسمێکەرێ لەگەر عێراق بێتن بەس مهم ئەوەیە کە هەر لەگەر چێ بێتن خزمەتی میللەتی کەرکوک بکا بغض النظر عن قومیات. باشە مامۆستا ئومێد لە کەرکوک گرنگە تورکمان لەگەڵ کوردا بێت یان لەگەڵ نەتەوەکانی نا دیکە؟ لەگەر کوردا بێتن ئێمە لە ئەوەلەوە لە تەئسیسی حزبەوە ئێمە لە نەوەتەکانمان ئەمەمان وتووە وتومانە ئێمە لەگەر کورد بین دەها باشترە لەگەر عەرەب لەگەر قەومیەتێ تر ئێمە لەگەر قەومیەت تورکمان لەگەر کورد بێت دەها باشترە ئێمە زۆر ئەمەمان هەیە یعنی ثقافەمان حقوقمان کچمان داوە پێیان کچمان لێسن یعنی ئێمە علاقەتمان زۆر هەر خزمایەتین پێکەوە لەم دەست. باشە تورکمان چۆن لەم بۆچوونانەی ئێوە تەماشا ئەکا؟ چۆن سەیر بۆچوونەکانتان ئەکا کە ئاوا بۆچوونتان باشە لەگەڵ کوردا؟ ئیستقبالی ئەکا؟ زۆر زۆر پێی تەقەبول ئەکرێ؟ زۆر ئیستقبالیان کردووە زۆر من لە کوێ ئەڕۆم هار ئەلن ئێمە لەگەرتانین ئێمە لەگەرتانین ئێمە ئەزانین ئێوە قایمەکەی ئێوە لیستەکەی ئێوە هەر سەرکەوتووە و خزمەتی ئەم میللەتە ئەکاتن هەر لە کوێ ڕۆشتوومە بۆ کام شۆن هەمووی تەرحیبمیان کردووە. باشە مامۆستا موید خۆت بەڵێنی چی بە شارعی تورکمانی ئەدەی؟ وەڵاهی شارعی تورکمانی ئەلەم لەگەر قایمەکەی ئێمە بێت تەئیدی قایمەکەی ئێمە بێتن لەگەر قایمەی ئێمە لیستەکەی ئێمە بێتن 197 دەها خزمەتی زۆرتر ئەبێتن بۆ شاری کەرکوک لە هەمووی نەواحی یعنی بۆ هەمووی خەدەمات و بەم ئەمانە دەها باشترە. باشە ئەگەر تورکمان لەگەڵ کورد بێ و لە هەرێمی کوردستان بێ بێتە پێکهاتەی دووەم بەڵام لە عێراق ڕەنگە بێتە قەومی سێیەم. تەواو ئێمە لە هەر ئیقلیم کاک مەسعودیش فەخامەتی کاک مەسعود عینەن دایناوە تورکمان دووەم قەومیەیە لە کوردستان حتا لە دستور وتێتی یعنی ئەبێ ناو تورکمان بێنن ئەبێ لە دستوریش ئەمە بکەن یعنی دووەم قەومیەتە لە ئەقلیم. باشە مامۆستا مەیەد لە کەرکوک بۆ نمونە لە عێراق با قسە بکەین حقوقی تورکمان مەحفوزە زیاتر یان لە هەرێمی کوردستان؟ وەڵاهی ئێمە وا یانی لە هەرێمی کوردستان دا مەحفوزترە بە ئێمە لەوێ بەیت تورکمانیمان هەیە بۆ ئێمە کردیانەوە بەیت تورکمانی ئەمە بلێن لێرە نە بەیت نیمانە یعنی ئەمە بەس لە هەولێر بەیت تورکمانیمان هەیە سەرۆک بارزانی بۆم ئێمەی کردەوە بەیت تورکمانی ئەمە لەوێ دائیمەن ئەچین بۆوێ یەعنی لە ڕەمەزان زۆر جار ئەچین دانیشتین لەوێ هەر جار ئەڕۆین بۆیە یەعنی شوێنێ باش. ئەی خۆت بەڵێنی چی بە خەڵکی ئەدەی؟ وەڵا خۆم بەڵێنم ئەلێم یەعنی بەم لیستەیە قایمەیە بدەن 197 دەها باشترە بۆ ئێمە چونکە خزمەتی کەرکوک ئەکا خزمەتی تورکمان ئەکا خزمەتی هەموو قەومیات ئەکا. دەست خۆش بێ مامۆستا مەیە زۆر سوپاس بۆ مامۆستا مەیە نامیق. کاندیدی حزبی گەلی تورکمانی لەنێو لیستی پارتی دیموکراتی کوردستان. دیارە ئەم بۆچوونە بۆچوونی بەشێکی زۆر ئێستا لە تورکمانەکانە و قەناعەتیان وایە کە ئەوان ئەگەر بێت و لەگەڵ هەرێمی کوردستان بن و لەنێو لیستە کوردیەکان بن چانسی دەرچوونیان زیاترە و هەروەها مافی ئەوان وەک پێکهاتەیەک زیاتر پارێزراو بێت. زۆر زۆر سپاس بۆ ئەم گفتوگۆیە کە لەگەڵ بەڕێزتان ئەنجامم دا. سپاس بۆ ئێوەش کە بینەری ئەم گفتوگۆیە بن. تا ناساندنی کاندیدێکی دیکە خواتان لەگەڵ.